زۆر جار دەبینین بۆ نمونە ژن و پیاوێک کێشە لە بەینیاندا هەیە بەڵام هیچ کامیان دەست پێشخەری ناکەن بۆ ئەوەی داوای جیابوونەوە بکەن پرسیارەکەم لێرەدا ئەوەیە بۆ نمونە ئەگەر هاتو ئافرەتەکە داوای جیابوونەوەی کرد و ستەمی لێکراوە حەق و مافەکانی دەدرێتێ بەڵێ پارێزراو دەبی ئەمە مەفهومێکی زۆر غەڵەت حەقی ناخورێ لەبەر ئەوەی کە ئەو داوای جیابوونەوەی کردیە بەڵێ خۆی ئەگەر سەیر کەین لە دادگاکان مەوزوعی داواکردنی تەلاق و داوانەکردنی تەلاق شتێکی زۆر هەڵە هەیە لە ناو کۆمەڵگامە دەڵێ ئەگەر ژنەکە داوای تەفریق بکاتن ئەوە مافەکەی دەفەوتێتن وانە کە لە بۆ دادگای سەلماند ئەو لەگەڵی خراپ بۆ پیاوەکە یاخود خیانەتی لێکردیان هەر شتێک مافی خوراوە ئەگەر توانی لە بۆ دادگای بسەلمێنیتن مافەکانی هەم پارێزراو دەبیت. واتە گرینگ نیە کە ئەو داوای جیابوونێ ژن یان پیاو فەرقی نیە بەڵێ. هەردووکیان وە هەروەها پیاویش زۆر جار هەیە ژنەکەی زۆر خراپە خیانەتی لێ کردیە دەڵێ وەڵا بچم داوای تەلاق بکەم حەقەکانی ئەمە مەفهومێکی زۆر غەڵەت ناو کۆمەڵگای مە هەیە تەمەشاکە هەر ئافرەتێک مارەییەکەی هەرچەند بیتن کە لە عقدەکەی نووسرایە لە عقدەکەی کە نووسرایە لە گرێبەستی هاوسەرگیری یەکەم ڕۆژی کە گوازراوە لە بۆی هەیە سەرجێی لەگە پیاوەکەی نەکاتن بڵێ وەرە مارەی یەکەم بدێ یعنی ئەو هەژدە مسقال و نۆزدە مسقالی کە دادەنێ یان 200 مسقالی لە بۆ هەیە لە یەکەم شەوی و ژنەکە داوا بکات نەک چاوەڕێ بکە مشکلیان هەبیتن و بڵێ تەلاق بدرێم هەینێ ئەو مارەیە نا ئەو مافە چی خۆیتی مافە خۆیتی لە بۆی هەیە ئەو کاتی داوا بکە لەبەر هەندێ ئێمە زۆر بە هەڵە تێگەیشتوین بە هەڵە تێگەیشتوون و تێدەگا ئیلا ئەگەر ژنەکەی تەڵاق دا ئەو کاتی خەتای ژنەکەی بی نابی ئەو مارەیە بدات نەخێر حتا ئەگەر واتە ئەو مارەیە لە هەر کاتێکدا بێ مافی ئافرەتەکەیە مادام ئەو سەرجێی لەگەڵ پیاوەکەی کرد و کچێنی خۆی دا پیاوەکەی بەڵێ. بێگومان دەزانین دادوەری ئەرکێکی زۆر گەورە و پیرۆزی لەسەر شانە. ئایا بەڕێزتان قەت بووە لە ژێر فشار جا هەر جۆرێک بێ دەستت لە کەیسێک هەڵگرتبێ لە کاتێکدا حەقی کەسێک خورابێ؟ خۆی بزانە هەر کاتێک دادوەر هەستی بە چۆن دەڵێ حەرەج بالعربی پێ دەڵێن حەرەج هەستی پێکرد کە ناتوانی بڕیارێکی ڕێک بداتن ئەویش لەبەر هۆکارەکان گەلێک زۆرن. بێگومان. خزمێکی نزیکی خۆم هەتا دەرەجە چار کێشەیەکی هەبی کە بێتە بەردەمی من ئەوە جەبریە یعنی بە دەبی پێویستە لەسەرم دادگا نازانی ئەو خزمی منە بەڵام کە زانیم ئەمن خزمی منە نابی ئەو کەیسەی ببینم یاخود دراوسەیەکمان برادێکمیان کەسێکە یاخود کەسێکە دەبینی من خۆم کێشەم لەگەڵی هەیە کە دێتە بەردەمی من گوناحم دەگاتێ من محکەمەی بکەم لەبەر هەندێ ئەوانە هەموو فشارن بێگومان هەموو فشارن ئەو فشارانە یاسا بەخۆی لە یاسای قانون مرافعاتی مەدەنی مادەی 68 وزانم باز دەکاتن دەڵێ دادوەر ئەگەر هەستی بە حەرەج کرد یەکسەر و هەروها شتێکی تریش هەیە کەسانەکە خەڵکەکان نازانن تۆ هەستت پێکرد کێشەیەک لە لای دادوەرێکە لە دادگا بینیت تەڕەفەکەی تر کە ئەتوش کێشە لەگەڵی هەیە و لە ژۆرێ لەگەڵ دادوەری دانیشتێ و قاوەی لە بۆمان کردێ و قسەی دەکاتن و ئەوە ئەتوو هەستت پێکرد دادوەرەکە خۆشەویستیەک یان مجامەلەیەک لە نێوان وی و کەسەکەی تر هەیە یەکسەر فکر دەکەی و دەڵێ چۆن ئەوە مافی من دەداتەوە ئەگەر وابیتن لە بۆت هەیە داوای ڕەدی قاضی بکەن ڕەدی قاضی ئەوەیە کە داوا لە دادگای سەروتر کە دادگای تەمیزە داوا دەکەی بەس ئەسبابەکان دەنووسی دەڵێ لەبەرەوەی من دیتم فلان دادوەر لەگە فلانیان پێکەوە دیتم لە کە من کێشەکم هەیە لەگەڵی کێشەم لەگەڵی هەیە دیتمەوە دادوەرەوە داوەتی ویە لە فلان ڕێستورانتی یان لە فلان مەزرعی لەبەر هەندێ داوا دەکەم ئەو کێشەیە من لە لای نەمینێ دادگای تەمیز لە دادوەرەکەی دەپرسی ئایا ئەو قسە ڕاستە یان نا ئەویش کە وەڵام دەداتەوە دادوەر درۆ ناکات نابی درۆ بکە بە هیچ شێوەیەک کە گوتی ئەرە وەڵا ڕاستە فلان مناسبەی بەیەکەوە بووین یەکسەر دادگای تەمیز بڕیار دەدا ئەو کەیسە لە کنوی نەمینێ لە بۆ دادوەرێشتر بچی. زۆر باشە با ئەو پرسیارە بکەم ئەگەر کێشەیەک لە دادگا بە سوێند یەکلایی بکرێتەوە دادوەر چۆن سوێندی کەسێکی غەیرە دین دەدات؟ زۆر ئاساییە بەڵێ ئەگەر مەسیحی بیتن سوێندەکەی بە ئینجیل دەخوا ئەمە ئێمە بزانە سوێند کە لە مەحکەمە دەدرێتن. قورئانەکە هەر لە بۆ شتێکی ڕەمزی دانرایە ئێمە دەڵێن واللە کە سوێن بەخوا دەخۆین هەر کەسێکی باوەڕی بەخوا بیتن ئەوجەم دیان بیتن جوولەکە بیتن هەرچی بیتن نفسی سوێندە و لە جیاتی قورئانەکە ئەو کاتەی ئینجیل یاخود تەورات یاخود هەر شتێکی تر ئەو باوەڕی کە پێ باوەڕی پێیتی کەسێکی بێ باوەڕیش بیتن دەڵێ سوێن بەو باوەڕێکە هیتم مەسەلەن یان ئەڵڵا هەموو شتێکە.